لێرەوە تیپەکە بە ئومێدی بەشداریکردن لە یاریەکانی وەرزنیی خولیانە نایابەکانی عراق دەستی بە مەشقۆ و ڕاهێنان کرد. هەر لەم پێناوەش دەستەی کارگێڕییانەکە ستافی ڕاهێنەرانی تیپەکەی دیاری کرد. هەروەها گرێبەستی لەگەڵ چەند یاریزانێک گواژوو کرد. ئەمە جگە لە گەڕانەوەی ئەم یاریزانانەی کە وەرزی ڕابردوو پەیوەندیان بەیانەکانی ناوەڕاستی عراق کردبوو. بەڵام فدراسیۆنی تۆپی عراق بە بڕیارە گیانی هەولێری بێبش کرد لە ڕکابەرەکانی وەرزنیی خولەکە. بەرپرسانی یانەکەش دەڵێن بێبشکردنی یانەی هەولێر لە خولەکە بڕیارێکی سیاسی بووە. هەروە دەڵێن بێدەنگ نابین و سکاڵا لە دادگای نێودەوڵەتی تۆمار دەکەین. ئەو بڕیارە بڕیارێکی سیاسی چووکە ئەمە تیممانداناوە بۆندمان کرد بۆ هەموو ئامادەکاریمان کرد بۆ ئەوی کەوا بەشداری بکەین. بەڵام پاش ئەوەی کەوا دەڕۆژ مایلۆ دەستپێکردنی خولەکە بڕیاری ئچێت تۆپی عراق گۆراوە ئەمە شکایەت دەکەین لە محکمەی کاس لە محکمەی فدرالی لە یەچێت تۆپی ئاسیاوی یەچێت تۆپی عراقی یعنی یەچێت تۆپی نێودەوڵەتی لەسەر یەچێتی تۆپی عراقی ئەو شکایەتە دەکەین. بابەتی بەشداری پێنەکردنی یانەکانی هەولێر و سلێمانی و گازی باکوور لە وەرزی نوێ خولیانە نایابەکانی عراق زۆرترین دەنگدانەوەی لە نێو شەقامی وەرشی لە باشووری کوردستان بە دوای خۆی داهێنا. ئەمە جگەلەوەی بەشێکی زۆری ئەم یاریزانانەی کە لە میانانە یاریان دەکرد چەندین گرێبەستی یانەکانی و ناوەڕاست و خواری و عراقیان لە پێناو یاریکردن لایەنەی هەولێر ڕەت کرد بۆوە. ئێستا ئەم یاریزانانە دەڵێن هەم لە قەڵ بووین هەمیش لە کۆتر. بۆندێکم هەیە لە یانێکی بەغداوە، بەڵام بەڕاستی لە تەمۆحی من نییە ئەو یانەکە لەوانێ لە تەمۆحی من بەس ئەو بۆندەی کە پێشکەشم کراوە لەوانەیە ئە من پێ مقنعە بم بە شێوە نییە کە ئەوەی پێشەوەی کەەوە بۆند لەگەڵ یانی هەولێرکەم چەندین یانەی تر پێیان گوتبووم و بۆندی بەڕاستی بۆندی زۆر باش بوون ڕاتم کردنەوە لە یانەکانی بەغدا بۆندی باشمان هەبوو، بەڵام ناڵێم یعنی بین بکەینە منەت لەسەر یانەکە. ئەمەش یانەکە بابلێن بە یانەی خۆمانی دەزانین هاتینەوە گوتمان جارێکی تر یعنی یانەکە دیسانەکە بگەینەوە لووتکەی بابلێن ململانەیەەکان، بەڵام دیارە لە بارودۆخێکی ئەوها کە ئێستا هاتە پێش پێم وایە دەبێت دەستی کارجێری باشترین بڕیار بداتن لە بەرژەوەندی یاریزانان نیشدا بێتن. بە گوێرەی بڕیارەکەی فدراسیۆنی تۆپی عراق یاریەکانی وەرزی نوێ بە بەشداری بیزیانە دەبێت بەمەشتەنها یانەی زاخۆ لایەنەکانی کوردستان مافی بەشداریکردنی لە خولەکە دەبێت. بڕیاری شارڕکابەرەکانی خولەکە بە بەشداری دوو کۆمەڵە لە ڕۆژی 29 ئەم مانگە بەڕێوە بچێت. دەرباز ئەحمەد، کوردستان 24، هەولێر.